ساڵێکی تر. ویستم پەیامێک بنێرم بۆ ساڵی نوێ. ویستم پەیامێک بنێرم بۆ ساڵی نوێ. بە تین و تاوی وشەکان دڵی بەردینت ببزوێ. پەیامێک بێت لە ناخەوە، لە جەرگی پڕ لە داخەوە. پەیامێکی سپیتر لە کولووی بەفر، میهرەبانتر بێت لە باران، هێمنتر لە بێدەنگی شەو، شەنگتر لە زەردەی ئێواران. شیرینتر لە خەندەی لێوت، گەرمتر لە گڕی تاسەم، گەشتر لە نیگای چاوانت، ساردتر لە ئاه و هەناسەم. بەڵام ئاخ چی بکەم وشەکان ئەمشەو سرکن بۆم ڕام نابن تا ڕیزیان کەم بە شێوەیەک لە ئاستی جوانی تۆدا بن. بۆیە تەنیا ئەتوانم هێندەت پێ بڵێم ئازیزەکەم لە دووریت ڕۆحم ناسرەوێ ساڵ ئەڕوات و ساڵ دێتەوە و لە جاران زیاتر بیرتەکەم لەوسا زیاتر تۆم خۆشەوێ.